جۆرجیای ئەمریکی بڕیار دەدەن کاندیدی دێموکرات یان کۆماری دەبێت بە سیناتۆریان. دوای 9 ساڵ لە تیرۆرکردنی کاوە گەرمیانی، ئازادی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان ئیراق لە چ ئاستێکدایە؟ و ژنانی ئێران متمانەیان نییە بە بڕیاری ڕژێم بۆ هەڵوەشانەوەی پۆلیسی ئاکار. ئەم کاتەتان شاد، خۆشاتنەوە کورد کونەکشن لە دەنگی ئەمریکا لە واشنتن حوتی بەیانی ڕۆژی سێشەمەیە. من دەخیلی شەمۆ لەگەڵ هاوکارم ساڵح دەمیجەر هیوای کاتێکی خۆشتان بۆ دەخوازین. ئەم ژە ئەمریکایێ دەست پێ دکن. دەنگدەرên ویلایەتا جۆرجیا îro sêşemê careke din diçin ser sindoqên dengdanê û biryara dawî li dor pêşbirka Sînatoya Amerîkayê didin di navbera Sînatorê Demokrat Raphael Warnock û efsaneyê futbolê yê Komarî Herschel Walker. Serkeftina Warnock dê statûya Georgia wekû meydana rikeberiyê di hilbijartinên seroktiyê yên 2024 an de xurt bike û dê hejmara sînatorên Demokrat bike 51 li beramber 49 an ji bo Komariyan. Di hilbijartinên nîvdem de berî çar hefteyan Warnock bi 37,000 deng li beramber Walker bi ser ket di nav dora 4 milyon dengdêran de, lê wî piranî nebir û bû sedem ya dûbarkirina hilbijartinan. Eger Warnock Walker bi ser keve dê hejmara sînatorên Komarî bibe 50 li beramber 50, lê dîsa jî Demokrat bi dengê cîgira serok Kamala Harris dê sînatoyê de dimînin piranî. وڵاتە زلهێزەکانی ڕۆژئاوا شەڕی بەردەوامی ڕووسیایان لە ئۆکرانیای دراوسێی ئەو وڵاتە بە شەڕێکی بەربەری ناوزەد کردووە. لەگەڵ هاتنی سەرمای زستانیش پێدەچێت کرملن هێرشەکانی بۆ سەر ژێرخانی ئابووری و سازکاری ئۆکرانیا زیاد بکاتن، بەڵام زلهێزەکانی ڕۆژئاوا چاویان لەسەر نرخ و هەناردەکردنی نەوتی ڕووسیایە. مۆسکۆ ئەو هەوڵانەی ڕەتکردووە. Piştî şevekê ji bombebarankirina dijwar li Xerson agir bi gelek cihan ket. Hêrişên li ser vî bajarê bakurê Ukraynayê ku berî niha ji aliyê hêzên Rûsya ve hatibû dagîrkirin, piştî ku hêzên Ukraynayê berî çend hefteyan rizgar kirî. Karbidestên saxlemiyê li vêrê zelamekê derman dikin ku dibêje nîvey mala wî wêran bûye. Xelkê bajarê Xerson di vê sermayê de ji bê elektrîk û germê û avê dinalin. Ew rû dikine çadirên taybet bo wergirtina înternetê û şehinkirina telefonên xwe. Hêzên Rûsya gelek zerer û ziyan gehandiye jêrxana aborî ya bajêr, lê Ukraynî dibêjin ewan beşek ji bingehê elektrîkê çêkiriye. Di vê navbirê de welatên rojavayî tektîkên serokê Rûsya Vladimir Putin şermezar dikin. Karî ew dike vê zivistanê wek çek bikarbîne, ronahiyan vemirîne, sistemê germkirinê rawestîne, xelkê Ukrayna bêxte nav tarî û sermayê digel destpêkirina vê zivistanê. Ev karekî durrindane ye. Di gera vê dawiyê de ya civîna G20 li Endonezya, Serokê Amerîka Joe Biden û Serokwezîrê Berîtanya Rishi Sunak li hev hatin û şerê Rûsya bo ser Ukrayna bi berberî bi nav kir û bang bi dawî înana wê kir. Her li vê dîdarê de Wezîrê Derveyê Rûsya Sergey Lavrov gazinde ji Ukrayna kir ku daxwaza şert û mercên nerastbîn bo bi dawî înana şerî dikit. Hefteya borî grûpa heft welatên zengîn û Ustralya li hev hatin da guşarên nû bixine ser Kremlin bo vekêşana wê ji Ukrayna, wana buhayê her birmîlek nefta Rûsya kire $60. Cêgirê Serokwezîrê Rûsya Alexander Novak gote Reuters, Mosko nikare neftê bifroşe ku niha bûye armanca Rojavayê, eger neçar jî bibe berhemînana xwe kêm bike. Di vê navbirê de balyozxane û konsulxaneyên Ukraynî li şeş welatên Ewropî ragihandin, nameyên bixwîn ku çavên ajalan tê de bûn gihiştine wan. Û polîsan li Îspanya pakêtek gumanlêkirî peqand ku li balyozxaneya Amerîka li Madrîdê hatibû danan. Ev hewldanek bû ku Rûsya pê hate şermezarkirin. Karbidest dibêjin ew bombe yek ji wan çenda bû ku vê dawiyê li seranserî paytext hatiye hinartin. ku yek ji wan li ser rêka Serokwezîrê Îspanya Pedro Sanchez hatibû danan. Karbidestên Spanî hêj negotîne ka kî berguman e û ewlekarî li dor avahiyên giştî zêde kirîne. Cuda ji van bûyeran nameyekî bombekirî ku bo balyozxaneya Ukrayna li Medrîdê hatibû şandin berî bigehte binecihê peqî û kesek birîndar bû. Wezîrê Derve yê Ukrayna Dmytro Kuleba ev bûyere bi kiryarekî terorîstî binav kir. Di van deh mehên şerî de çavdêran daxwaza lêkolînan li nav û derveyî Ukrayna ji bo tawanên şerê Rûsya kiriye. Li bajarê Xarkîv ku gelek caran armanca bombebaranên Rûsya ye, karbidestan çalek ji bo mûşekên paşmayî weke cebelxaneyê vekiriye ji bo lêkolînên paşerojê. Rûsya haşa dike ku ew sivîlan li Ukrayna dike armanc. Raporta Areş Erebesedî, Hêlîn Sindî, Dengê Amerîka. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. شرۆڤەکارê پەیمانگەها نیو لاینز لە واشنتۆنی کالڤن وایلدر di hevpeyvînekê de li gel Dengê Amerîka behsa gefên Tirkiyê li bakurrojhilatê Sûriyê kir û helwesta Sînato, Encûmena Nûneran, Koşka Spî, Pentagon û Wezareta Derve xuya kir. Ez bawer dikim helwesta Amerîka ji hemû aliyan ve yekgirtî ye, çi li nav Sînato û Civata Nûneran çi jî li nav Wezareta Berevanî, Koşka Spî û Wezareta Derve. Her kes heman peyamê dişîne. Ew jî ew e ku ew bi xurtî li dijî operasyoneke Tirkî ya nû li bakur û rojhilatê Sûriyê ne. Ev helwest pir yekgirtî ye. Ez bawer dikim vê yekê rolek lîstiye. Ne faktera bi tenê ye, lê bi giştî dema Tirkiye operasyonên nû li Sûriyê dest pê dike, ew erêkirinekê yan jî roniya kesk ji Amerîka û Rûsya dixwaze. Dema ew pê hest dikin ku wan razîbûna nerasterast jî heye û dikarin vê yekê bikin, ew ê bêtir amade bin ku dest pê bikin. Lewra rastiya ku Amerîka û her wiha Rûsya dijberiya xwe derbarê operasyoneke nû nîşan dane bêguman hiştiye ku planên Tirkiyê ji bo operasyoneke nû li bakur û rojhilatê Sûriyê ragire. Wilder nîşan bi wê yekê da ku êrişeke din ya Tirkiyê dê bandoreke rasterast bide ser şiyanên Hêzên Sûriya Demokrat yên kontrolkirina çekdarên girtî yên DAIŞ'ê li herêmê. Ji aliyê Hêzên Sûriya Demokratîk ve, pirsgirêk ew e ku hejmara hêz û çavkaniyên wan sînordar e. Eger êrîşeke Tirkiyê ya berfireh li dijî herêma wan çêbibe, ew ê êdî hêzên xwe yên ku niha pasevaniya girtîgehên ku DAIŞ tê de ne de dikin, bikişînin û wan bişînin bereyên şer. Ev tê wê wateyê ku wê kêmtir çavkanî hebin ji bo balê bidin ser şerê DAIŞ. Ji bo Amerîka jî ew ê neçar bibe ku hêzên xwe veguhêze û wan ji wan bingehan dûr bixe ew ên ku li jêr metirsiya êrîşên hêzên Tirkiyê bin. Dê ew yek bibe cihê nearamiyê. Ew ê hemû karûbarên lojîstîk û pirsgirêkên din tevlihev bibin û erkê berdewamkirina şerê dijî DAIŞ li bakur û rojhilatê Sûriyê dê zehmettir bibe. Îca bi giştî metirsiyeke rasteqîn heye ku êrîşeke nû ya Tirkiyê dê wî erkî asteng bike. Derbasbûneke Tirkiyê garantî dike ku DAIŞ dê bêtir şiyana liv û tevgerê li bakur û rojhilatê Sûriyê hebe. Ji bo karvedana helwesta Amerîka li dor gefên Tirkiyê li bakur rojhilatê Sûriyê niha peyamnêrê me Zana Omer ji Qamişloyê bi me re ye. Dem baş Zana, xelkê navçeyê çawa van daxuyaniyên Amerîkî dixwînin? Belê dem baş Salih. Ji xwe ez li herêma Dêrikê me. Li herêmên deverên ku ev sê roj in ket roja çaran dewreyên Amerîkî lê digerin. Ew karvedan helwestên Amerîkê him li ser erdê bi vegera gera dewreyan him jî daxuyaniyên ku ji aliyê Amerîkayê derdikevin bi hemû saziyên xwe. Ji xwe helwesta yekgirtî ya hemû saziyên Amerîkî derbarê redkirina êrîşeke Tirkiyê nû cihê rehetiyê ye li kolana Kurdên Sûriyê, li erdê jî. jî gereya wan dewreyan cihê rehetiyê û tevgera çûn û hatinê jî bi derketina wan dewreyan li kolanên kurdî li ser riyên giştî zêde bûye û bûye cihê aramiyê. Belê. Baş e Zana, yanî di demekê de ku nobedariyên hevbeşên Amerîka û Hêzên Sûriya Demokrat berdewam bûn, careke din berdewam kirin, ew operasyonên dijî şaneyên razayên DAIŞ'ê hîn jî rawestiyayî ne. Amerîkî li herêmê yan jî Hêzên Sûriya Demokrat di vê derbarê de çi dibêjin, çima ew rawestiyayî ne? Ji xwe li heger em bala xwe bidin daxuyaniya Hêzên Sûriyeya Demokratîk ya berî du rojan derket ji bo berdewamkirina ji nû destpêkirina dewreyan, bal kişand ser ku ew wê êdî li gorî bernameyeke taybet destnîşankirî li hevkirî li gel koalîsyonê wê karê xwe li gel koalîsyonê berdewam bikin. Lê ya hat tekezkirin Ewlewî bêtir guhdanê didin derdora kampan yek a din wê li derdora girtîgehan wê ev nûvedarî zêde bibe bi hevbeşî di navbera hêzên koalîsyonê û hêzên Sûriyeya Demokratîk. A din do û pêr ji ber rewşa hewayê em dixwazin balê bikişîn ser vê ya li kampa Holê hewleke revê çêbûbû. Ji ber ew jî rewşa hewayê gelekî mij bû, bi şev hewlek revê çêbûbû, hêzên ewlekariyê rê li ber girt. Îro em niha li wê herêma Dêrikê ne, em ji devera Kampa Roj vedigerin. Min bi xwe ji jinên malbatên DAIŞ'ê jî pirsî. Dema ku êrîşa nozdeh mehê li nêzîkî Kampa Roj pêk hat li gundê Teqilpeqil ku artêşa Tirkiyeyê bi balafiran du caran êrîşî wê derê kir, we deng bihîst. We çi hêvî dikin, hûn çi dibêjin ser veya? Bersiva wan, piraniya wan ev bû ku em li bende bûn ku êrîş firehtir bibe da ku derfetek revê çêbibe û ev metirsiyeke pir cidî ye li ser erdê bi taybetî li kampên Roj û kampên Hol û girtîgehên ku DAIŞ tê de ne. Belê Zana. Belê Zana Omer, peyamnêrê me ji Qamişloyê gelek spas ji bo van zanyariyan. دوای تێپەربوونی نۆ ساڵ بەسەر تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانیدا، ئامەدی کوڕی هێشتا بێ ئاگایە لە چیڕۆکی تیرۆرکردنی باوکی و کەسوکارەکەی لێی دەشارنەوە تا کاریگەری لەسەر ژیانی دروست نەکاتن. پەیامنێری دەنگی ئەمەریکا دڵشاد ئەنوەر سەردانی ماڵی کاوە گەرمیانی کردووە لەم بۆنەیەوە و ئەم ڕاپۆرتەی ناردووە. دوو مانگ دوای تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی، ئامەدی کوڕی لەدایک بوو. ئێستا ئامەد تەمەنی گەیشتۆتە نۆ ساڵ و ئەو بە دیقەتەوە لە وێنە و یادگارییەکانی باوکی دەڕوانێت، بەڵام هێشتا چیرۆکی تیرۆرکردنی باوکی پێ نەوتراوە. ئامەد خوێندکاری پۆلی چواری بنەڕەتییە و لەگەڵ دایک و پوور و مامەکانیدا دەژی و خەونیشی بۆ دواڕۆژ هەیە. حەزم بووە دکتۆر لەبەرێ هاوکاری خەڵکی هەژار بکەم. ڕۆژنامەنووس کاوە گەرمیانی لە شەوێکی ساردی باراناویدا و نۆ ساڵ لەمەوبەر لەلایەن چەند چەکدارێکەوە لەبەردەم ماڵی خۆیان تیرۆر کرا. ئامەدی کوڕی ساڵانە قەرەباڵغی و یادی تیرۆرکردنی باوکی دەبینێت، بەڵام دایک و مامەکانی چیرۆکی ڕووداوەکەی لێ دەشارنەوە تا کاریگەری لەسەر ژیانی دروست نەکات. ئەڵێ دایکە من بۆچی باوکم نییە بەڵام ئێستا گەشتوتە تەمەنی ئەزانێ بەڵێ باوکی لە دەستداوە بەڵام ئێمە هەوڵی ئەوەمان یاوە باوە بڵێین کە نەتوانێت دیوی ڕاستەقینەی لە دەستدانی باوکی بزانێت بە هۆکاری ئەوەی تەمەنی ئێستای ئامەد ئەو تەمەنە نییە بتوانێت بگاتە ئەو ئازار و نەهامەتی کە هۆکار بووە بۆ لەدستدانی باوکی. لەسەر تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی، کەسێک سزای هەمیشەیی دراوە، بەڵام کەسوکارەکەی داوای ئاشکراکردنی دەستی پشت ڕووداوەکە دەکەن. سزادراوەکە ماوەیەک لەمەوبەر کەسوکاری کاوە گەرمیانی بینیوە و بەڵێنی درکاندنی نهێنیەکانی پێداون، بەڵام دواتر پاشگەز بۆتەوە. ئەوەندەی ئێمە قسەمان لەگەڵ ئەو تاوانبارەدا کردووە، تەنانەت سەرەتا ئامادەی ئەوەی هەبوو کە بێتە دادگای ئێرە و دووبارە ئیفادە لەسەر دۆسێکەی کاوە گەرمیانی باتەوە و بۆ ئەوەی بکوژی ڕاستەقینە واتە ئەو بەرپرسەی کە ئەم بە ئیعازی ئەو بەرپرسە هەستاوە بۆ تیرۆرکردنی کاوە گەرمیانی هەموو ئەمانە بۆ ڕای گشتی و بۆ دەسەڵاتی دادوەری و دادگا بسەلمێنێت، بەڵام پاش تێپەڕبوونی دەرفەتێکی یاخود کاتێکی زۆر زۆر کەم. ئەو تاوانبارە بەداخەوە پەشیمان بووەوە، ئەمەش دەگەڕێتەوە. بۆ سەر دوو خاڵ، یان هەڕەشەی لێکراوە کە نەیتوانیوە بێتە مەحکەمە، یاخود تموحێکی وەها خراوەتە بەردەم ئەم کە بۆ ئەوەی جارێکی تر بتوانن بۆ مەرامی خۆی بەکاری بهێنن و. کەسوکاری کاوە گەرمیانی دەڵێن، هێشتا زووە ئامەد بەو چیرۆکە تراژیدییە ئاشنا بکرێت کە بەسەریاندا هاتووە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئامەد دڵنیایە لە کۆچی دوایی باوکی و وێنەکەی دەناسێتەوە. این باوکمە ئەوەتا. تا ئێستا لە هەرێمی کوردستان ژمارەیەک ڕۆژنامەنووس تیرۆر کراون، بەڵام هێشتا تۆمەتبارە سەرەکییەکان ئاشکرا نەکراون، کە ڕۆژنامەنووسان هۆکاری ئاشکرا نەکردنیان بۆ دەستی بەرپرسان دەگێڕنەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. بەدوای تیرۆرکردنی کاوە گەرمیانی ژمارەیەکی تری ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستانی عیراق تیرۆر کران بەهۆی بیروباوەڕیان و تا ئێستا تاوانباران یان تاوانباری ڕاستەقینە یان ئاشکرا نەکراون یانیش دادگایی نەکراون. بۆ تێگەشتنی ڕەوشی ئازادی ڕۆژنامەگەری و لە هەرێمی کوردستانی عیراق ڕۆژنامەنووس نیاز عەبدوڵا براوەی خەڵاتی ئازادی ڕۆژنامەگەری ڕێکخراوی داکۆکیکردن لە مافەکان مافی ڕۆژنامەنووسانی جیهان ئێستا لە پاریسەوە لەگەڵماندایە. نیاز خان ئەم کاتەت باش. پێش ئەوەی ئەم باسە بکەم و پرسیارەکان بکەم دەرفەتت دەدەمێ لەم بیرەوەرییە چیت هەیە بڵێی؟ فەرموو. سەرەتا ڕێزی زۆرە نوێنم بۆ گیانی شەهید کاوە گەرمیانی و هەروەها تەواوی شەهیدانی تر لە سەردەشت عوسمان و سۆرانی مامە حەمە و شەهید ویداد حوسێن و عەبدولستار تاهیر شەریف و هەروەها شوکری زەینەدین کە تا ئێستاش دۆسیەی تیرۆرکردنەکەی بە شێوەیەکی زۆر ئاڵۆز و شاراوە ماوەتەوە. ئەوەی کە نۆ ساڵ تێ ئەپەڕێ بەسەر تیرۆری شەهید کاوە گەرمیانی بۆمان ڕوون ئەبێتەوە کە دەسەڵات تا ئەم ساتە بە درێژایی نۆ ساڵی ڕابردوو تا ئێستا سوورە لەسەر درێژەدان بە هەمان تاوانەکانی. بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان و ئەو حزبانەی کە سەردەشت و کاوەیان تیرۆر کرد بە هەمان شێوە ئێستاش گوللە و دادگا وەکو یەکتر لە بەرامبەر ڕۆژنامەنووسان بەکارەهێنن و هەموو میکانیزمە یاسایی و نایاسایەکان بەکارەهێنن بۆ ئەوەی ڕۆژنامەنووسان بێدەنگ بکەن، ڕۆژنامەنووسان ڕووبەڕووی مەترسی بکەنەوە، ئەمە لە لایەکی تر جگە لەوەی کە پارەی گەندەڵی داهاتی گشتی هەرێمی کوردستان بۆ ژمارەیەک دەزگای ڕاگەیاندن بەکارەهێنرن کە هەموویان دەزگای بەرپرسە سەرەکیەکانن، هەموو ئەمانە ڕۆڵیان هەیە لە شێواندنی ڕاستیەکان. نیاز خان کەواتە ئەم هەموو ڕۆژنامەنووسانەی کە تیرۆر کراون یان گیراون بە هۆی بیروبۆچۆنیانە یانی تاوانبارەکان نا یانی دادگایی ناکرێن لەبەر ئەوەی کە دەسەڵاتداران خۆیان تاوانباری کێسەکانن؟ بەدڵنیایی دەسەڵات خۆی ڕاستەوخۆ تێوەگلاوە لە تیرۆری ئەم ڕۆژنامەنووسانە. خاڵێک بۆم گرنگە باسی بکەم کاک دەخیل. ئەم ڕۆژنامەنووسانە بەر لەوەی تیرۆر بکرێن سەرجەم ڕۆژنامەنووسەکان پێشتر ڕووبەڕووی هەڕەشە بوونەتەوە و بەشێکیان دامودەزگا فەرمییەکانیان ئاگەدار کردۆتەوە، هەندێکیان لەلایەن ئاسایشەوە بانگ کراون چەندین جار. بۆ نمونە شوکری زەینەدین پێش ئەوەی ڕووبەڕووی کوشتن ببێتەوە چەندین جار لەلایەن ئاسایشەوە بانگ کرابوو. ویداد حوسێن چەندین جار بانگ کرابوو. شەهید کاوە گەرمیانی چەندین جار قۆڵبەست کرابوو، ڕووبەڕووی دادگایی و ئەزێتێکی زۆر کرابۆوە، خۆی سکاڵای کردبوو، هەوڵێکی زۆری هەبوو بۆ ئاشکراکردنی گەندەڵێکان، بە ئاشکرا بینیمان یەکێک لە بەرپرسەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەڕەشەی لە کاوە گەرمیانی کرد، بەرپرسێکی دیکەی یاوەری ئەو بەرپرسە کە مەحمود سەنگاوی و کەسێکی تر بوون هەموویان هەڕەشەیان کرد، ئەم هەڕەشانە بە دەنگ بڵاو بوونەوە بۆ ڕای گشتی، بەڵام نەمان بینی هیچ یەکێک لەم بەرپرسانە ڕووبەڕووی لێپرسینەوە بکرێنەوە یا ڕووبەڕووی سزای حزبی بەڵام ئەگەر من ئاگادار بم نیاز خان مەحمود سەنگاوی دیارە کە ناوەکەیت هێنا دیارە چوو دادگا لەسەر ئەم کەیسەیە. چووە دادگا بەڵام بەڵام تۆ ڕاستیەک ئەزانی کاک دەخیل چوو بۆ دادگا بەڵام دادگایی کردنەکەی بە نان و کەبابەوە بوو یانی بەڕاستی ئێمە بۆچی ئەم دەستەواژەیە بەکارێنین ئەکرێ بڵێن ئەمە دادگایەکی سەرپێیی بوو مەحمود سەنگاوی لەسەر ئەو هەڕەشانەی کە کردی ئەبوو ڕاستەخۆ سزای گەورە وەربگرێ. لای کەم ئەم هەڕەشانە ئەگەر مەحمود سەنگاوی خۆشی ڕاستەوخۆ کوشتنی ئەنجام نەدابێ بەڵام هانی کوشتنی کاوە گەرمیانی دا کە خەڵکێکی تر لە هەر ڕێگەیەکی ترەوە بێت بیکوژن. بۆیە ئەمەی کە هەیە بەرپرسان تێوەگلاون بۆ نمونە سەردەشت عوسمان بەر لەوەی تیرۆر بکرێ لە نووسینەکانی چەندین جار باسی کردووە کە بەڕێوبەری پۆلیسی ئاگەدار کردۆتەوە، ڕاگری کۆلیژەکەی ئاگەدار کردۆتەوە، هەموو ئەمانە پێیان وتووە بڕۆ هەولێر ئارامە و هیچ شتێک ڕوونادا، کەچی دوای ئەوە تیرۆر کراوە، بۆیە پێشینەی تیرۆرەکە و بەدوادانەچوونی بەرپرسان بۆ ئەم دۆسیانە، جگە لەوە تا ئێستاش هیچ یەکێک لە بکوژانی ڕاستەقینەی ئەم دۆسیانە دادگایی نەکراون و. کەسانی دەربازبوون لە سزای یاسایی. کەواتە پرسە ئاڵۆزەکە لە دادگا، لە سیستەمی دادگایە و سیستەمی وەکو دەڵێن ئاسایشی هەرێمی کوردستانە زیاتر لەوەی کە سیستەمی سیاسی بێ یان یان شتێکی تر بێ یان چونکە دەزانین دەسەڵاتداران وەکو گوتت زۆربەیان کە دەستیان هەیە یانش هاندەری ئەو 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 تیرۆرکردنانەن بەڵام کێشەکە لە سیستەمی دادگایە. کێشەکە زۆر لەوە گەورەترە کاک دەخیل. دادگا و هەموو دامەزراوەکانی دیکە بوون بە ئامرازێک بەدەست بەرپرسانی سیاسی و باڵاوە. بۆ نموونە هەر ساڵی ڕابردوو فری پرێس ئەنلمیتد، سی پی جەی، ئاڕ ئێس ئێف واتە پەیامنێرانی بێسنوور هەرسێکیان لە ڕاپۆرتێکدا ئاماژەیان بە تێوەگلانی مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کرد لە تیرۆرکردنی ڕۆژنامەنووس سەردەشت عوسمان. ئێ باشە تۆ کاتێک کە کەسێک تۆمەتبارە یا تاوانبارە خۆی لە هەرەمی دەسەڵاتە و هەموو دەسەڵاتەکان ئەتوانێ بەکار بهێنێ بە ئارەزووی خۆی، کەواتە چۆن چاوەڕوانیمان هەبێت لە ژێر سایەی ئەم جۆرە کەسانە هەمان کەس بچێتە بەردەم دادگا؟ و بە تایبەت بۆ نمونە سەردەشت عوسمان لە هەولێر تیرۆر کراوە، کاوە گەرمیانی لە سلێمانی تیرۆر کراوە کە ڕاستەوخۆ یەکێتی نیشتیمانی کوردستان دامودەزگا حزبیەکانی ئەمنیەکانی هەمووی لە ژێر ڕکێفدایە و ئەو کەسانی کە هەڕەشەیان لە کاوە گەرمیانی کردەوە پێشتر کەسانێک بوون لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان بۆیە کاتێک کە دەسەڵات و ئەم ئەم بەرژەوەندی ئەم کەسانە سەرجەمیان تێکەڵ دەبێت بە یەکتر بە دڵنیایی بکوژان لەو حاڵەتە ئاشکرا نابن بەڵام ئەمەوێ ئەوە بڵێم کە دوور بێت یان نزیک لە مەودایەکی دوور یان نزیک ئەم بکوژانە ڕۆژێک دێ کە ڕووبەڕووی سزای یاسایی ببنەوە. ئەمە قسەی کۆتاییە بەڵام پێشتر یانی شتێکی وا لای من دروست کرد کە پرسیاری بۆ بکەم کە تۆ پێت وایە ئاسۆی ئازادی ڕۆژنامەگەری ڕۆژنامەنووسان تاریکە لە هەرێم بەڵام هیوایەکت لە کۆتای قسەکاندا هیوایەکت دیار کرد بە کورتی ئەگەر وەڵام دەیتەوە. بەڵێ بە دڵنیایی چونکە هیچ دەسەڵاتێکی ستەمکار هیچ دەسەڵاتێکی فاشی تا سەر ناتوانێ بەردەوام بێ لەم لەم شێوازەی حوکمڕانی خۆی و هەموو ئەزموونی دنیا پێی وتوون کە پێی وتووین کە بکوژان دوور یان نزیک ڕووبەڕووی سزای یاسایی ئەبنەوە بەڵام لەگەڵ ئەوەشدا ئەم بکوژانە ئەوەی کە هەرچەند مامەڵە ئەکەن و هەموو دەسەڵاتەکانی خۆیان بەکارئەیەنن، بەڵێ هەرێمی کوردستانیان کردۆتە بەردەم دووڕیانێکی تاریک، هەر ماوەیەک لەمەوبەر بۆ نمونە کەسێکی وەکو کاک سەرتیپ وەیسی و ئیبراهیم عەلیان دەستگیر کرد لە سلێمانی، بۆ چەندین ڕۆژ ڕفێنران، ئەشکەنجە دران، ڕووبەڕووی ئەزیەتی زۆر کرانەوە، بەڵام هیچ کەسێکیش سزا نەدرا، لە کاتێکدا دەزگای دژە تیرۆر خۆی تێوەگلا بوو لەم بابەتانە، بۆیە دام و دەزگاکان لەبری ئەوەی. و دەسەڵات لە بری ئەوەی ڕۆژنامەنووسان بپارێزێ، خۆی بۆتە لایەنێکی هەڕەشەکاری ڕاستەوخۆ لەسەر ڕۆژنامەنووسان. ئەمەش بابەتێکە بە دڵنیایی تا سەر ئەم هێزانە ناتوانن و ئەوان هەموو ئامانجێکیان ئەوەیە لە ڕێگەی تیرۆرەوە ئیرادەی ڕۆژنامەنووسان و ئازادی ڕادەربڕین بخنکێنن. ئەمەوێ ئەوە بڵێم من بۆ خۆم زۆر سوپاسی خانەوادەی کاوە گەرمیانی ئەکەم. ئەمەم زۆر. گرنگە ئەمەوێ زۆر سوپاسی خانەوادەی کاوە گەرمیانی بکەم کە لەگەڵ خێزانی شەهیدەکانی تر خەڵکانێکی خۆڕاگر بوون خۆیان بەدەستەوە نەدا بۆ هەموو ئەو سازشانەی کە خرایە بەردەستیان. سپاس. ڕۆژنامەنووس نیاز عەبدوڵا براوەی خەڵاتی ئازادی ڕۆژنامەگەری ڕێکخراوی داکۆکیکردن لە مافی ڕۆژنامەنووسانی جیهان لە پاریسەوە لەگەڵ کوردکۆنێکشن بوو. زۆر زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوە هەر بژین. Li Tirkiyê deşta Anatoliya Naverast her sal pêşwaziya bi hezaran karkerên demsalî dike. Di vê herêmê de Enqere di warê karkerên demsalî de di pêş de ye. Cemîl Karabay yek ji wan kesan e ku ji Rihayê çûye navçeya Haymanê ya girêdayî Enqerê da ku kar bike. Peyamnêrê me li Enqerê raportek amade kiriye. Deşta Anatoliya Naverast her sal bi hezaran pêşwaziya karmendên demsalî dike. Gelek bajarên herêmê Kurdan bi hezaran karmend tên Deşta Anatoliya Naverast û kar dikin. Di vê herêmê de di warê karmendên demsalî de Enqere serî dikişîne. Cemîl Karabey ew bi xwe ji Rihayê hatiye û li navçeya Haymanê ku bi Enqerê ve girêdayî ye kar dike. Bêtirî şeş mehan e ku ew li vê derê bi malbatî karê zeviyê dike. Di çandina wan de pîvaz, silq, pincar û her wekî din berhem hene. Karabey gava rewşa xwe diyar dike, bêderfetiyên ku tê de ne jî wiha nîşan dide. Em şeş meh li vira dixebitin û em diherin. Îmkana me vaye, wekî dî îmkana me tişkî tune ye. Em ji xwe re bi bilegê xwe qezemîş dikin. Rewşa karmendên demsalî gelek di nav aloziyan de dibore. Li ber hatina zivistanê jî êdî serma dest pê kir. Lê ew bi zar û zêç di nav konan de jiyana xwe didomînin. Ji vana hin vegerin jî lê yên ku li vê derê disekinin jî hene. Karmendê demsalî Cemîl Karabey van bêderfetiyên xwe û alîkarî nedana wan wiha rave dike. Banyo, tuwalet vana hebin daha qolay dibe. Em çi dikin? Îmkana xwe em dikin. Yanê niha ne xwediyê zevî a yardimê me dikin ne jî dewletê ji me re yardim kirî. Em ji xwe re bi îmkana xwe dikin. Serokê Sendîkaya Çandinî û Daristan Ehmed Keleş radigihîne ku li tevahiya bajarên Herêma Kurdan bêtir kes li ber mecbûriyetê bûne karmendên demkî. Keleş vê yekê jî bi siyaseta dewletê ve girê dide. Cêgin bi Mezopotamya, Amed, Mêrdîn û Şirnexê de di wê di wê de û ji Rihayê heft milyon însan bûyê karkerê demkî yanî. Wekî dî însan ketî bajara karê di dik yanî. Ji bela çi? Ji bela ji axê dûr xistî, ji bela ji gunda dûr xistî. Karabey bangî dewletê dike ku alîkarî bidine wan. Lê ew çiqas daxwaz bike jî di nav bêhêvîtiyekê de ye. Ew di vî warî de jî rexnê xwe wiha bilêv dike. Eger îmkanekê bide me em dixwazin ama ew dewlet jî eceba kane wî îmkanê bide me. Eceba dibe. Anha heya niha tişkî tune yî. Li ser daneyên karmendên demsalî heta niha jî lêkolîneka fermî nehatiye kirin. Li gorî Saziyê Statîstîka Tirkiyeyê TÜİKê jî hê di vî warî de lêkolînek nîne. Lê li deşta Anatoliya Naverast karmendên demsalî bi çarenûsa xwe re tenê mane. Eyûp Demîr, Dengê Amerîka, Enqere. ئێستا شێرۆ زەنگەنە لە هەواڵە وەرزشییەکان ئاگادارمان دەکات. سڵاو ئەم کاتەتان شاد بەخێر بێنەوە بۆ بڕگەی جامی جیهانی تۆپی پێ لە قەتەر. ئەمڕۆ دوو یاری قۆناغی شانزەیەم ئەنجام دەدرێت و پاشان قۆناغی چارەکە کۆتایی لە نۆی ئەم مانگەوە دەست پێ دەکات. یەکێک لە یارییە هەرە گەرموگوڕەکانی ئەم مۆندیالە یاریەکەی دوێنێی نێوان ژاپۆن و کرواتیا بوو کە پاش 90 خولەکیش هەردوو تیم بە یەک گۆڵ یەکسان بوون، پاشان لە کاتی زیادەش هەر بە یەکسان مانەوە و یاریەکە چووە پەناڵتی و لەوێدا گۆڵچیەکەی کرواتیا توانی سێ پەناڵتی بگەڕێنێتەوە، لە ئەنجامدا بە چوار گۆڵ بەرامبەر بە یەک گۆڵ کرواتیا سەرکەوت بۆ یاریەکانی چارەکە کۆتایی. پاش ئەوەی بەڕازیل توانی بە چوار گۆڵ بەرامبەر بە یەک گۆڵ لە کۆریای باشوور بباتەوە و بچێتە قۆناغی چارەکە کۆتایی یاریزانی بەناوبانگی جیهانی نیمار دیسێلڤا دانی بەوەدا نابوو بەهۆی پێکانەکەیەوە دەترسا کە نەتوانێت یاریەکە بکات. هەزاران کەس لە ساوپۆڵۆ کۆبوونەوە بۆ بینینی یاریەکە و لە هەمان کاتیشدا نزایان بۆ چاکبوونەوەی یاریزانی بەناوبانگی پێشووی وڵاتەکەیان پێڵێ دەکرد. پێڵێی تەمەن 82 ساڵان لە نەخۆشخانەیە بۆ وەرگرتنی چارەسەری هەوکردنی سییەکانی پاش ئەوەی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە دووچاری ئەو هەوکردنە بووە. تیمی بەڕازیل وێنە و ناوی پێڵێیان بەرزکردبووەوە بۆ پشتیوانیکردن لێی. یاری داهاتووی بەڕازیل لە قۆناغی چارەکە کۆتایی لەگەڵ کرواتیا دەبێت و بەرازیل هەتا ئێستا پێنج جامی جیهانی بردۆتەوە. ئەمڕۆ یاری نێوان مەغریب و ئیسپانیا بەڕێوەدەچێت، ئیسپانیا بە یەکێک لە لە یەک. یەکێکە لە لەو تیمانەی کە زۆر بە ئاستێکی بەرزەوە سەرکەوتووە و لە قۆناغی گروپەکاندا بە دووەمی گروپی ئی سەرکەوت بە کۆکردنەوەی چوار خاڵ و مەغریبیش بە کۆکردنەوەی حەوت خاڵ پێشەنگی گروپی ئێف سەرکەوت. هەتا ئێستا ئەم دوو تیمە سێ جار یاری فەرمیان لە نێوانیاندا ڕوویداوە و دوو جار لەو یارییانە ئیسپانیا بردوێتەوە و جارێکیش یەکسان بوون. هەر ئەمڕۆ یارییەکیش لە نێوان پۆرتۆگال و سویسرا ئەنجام دەدرێت، پۆرتۆگال لە قۆناغی گروپەکاندا بە یەکەمی گروپی ئێچ سەرکەوت و سویسراش بە دووهەمی گروپی جی سەرکەوت. سەگە پۆلیسەکانی تورکیا هاوکاری دەکەن بۆ دابینکردنی ئاسایش لە میانی جامی جیهانی قەتەردا. بەپێی وەزارەتی بەرگری تورکیا، سەگەکان و ڕاهێنەرەکانیان کە لە ئەرکی چالاکدان لە هێزە چەکدارەکانی تورکیادا، بەشدارن لە ئۆپەراسیۆنی پاراستنی جامی جیهانی 2022 لە قەتەر. ئەوان وەک بەشێک لە هێزەکانی هاوبەش خزمەت دەکەن کە بەشداربووانی ئەمریکا، فەرەنسا، پاکستان و ئیتاڵیا لەخۆدەگرێت. ئەو سەگانە ڕاهێنراون بۆ بۆنکردن و دۆزینەوەی تەقەمەنی لە باڵەخانەکان، نێو ئۆتۆمبێلەکان، فڕۆکە و جانتا و نێو خەڵکیدا. ئێستاش دەچینە لای میوانی ئەم بەرنامەیەمان کاوە حسۆ کە لە هۆڵەنداوە لەگەڵماندایە. کاوە سوپاس کە جارێکی تر لەگەڵماندای. دەزانین ئەمڕۆ با بڵێین دوا یاری ئەکرێ بۆ ئەوەی کە پاشان تیمەکان بچنە یاری چارەکە کۆتایی. کاوە دەمەوێت لە بەرنامەکەی ئەمڕۆماندا تیشک بخەینە سەر ئاستی گۆڵپارێزەکان. کۆمەڵێک گۆڵپارێزی زۆر باش لەم مۆندیالەدا هەبوون، دەمەوێت بزانم کامانەن کە توانیویانە تۆمارێکی جوان بۆ خۆیان، ناوبانگێکی جوان بۆ خۆیان تۆمار بکەن؟ دەست خۆش هێرۆ خان، بەراستی ئەم مۆندیالی گۆلپارێزی هەولی زۆر هەبوو لە تیمەکان، وەکو ئەم بەحس بکەن گۆلپارێزی پۆلەندا وەکو تیم پۆلەندی تیمێکی نە زۆر بەقوەت بوو، لە ناو گروپەکی مەکسیک و سعودیە لەوان باشتر بوو، ئەرجەنتین لەوان باشتر بوو، وەک هەولی هەولی گۆلپارێزی زۆر باش بوو، ئەو گۆلپارێزی دەتوانی تیمێ خۆ ببێ قۆناغێ دووەم. ئەم بەحسی گۆلپارێزی هۆلەندا بکەن، تیمەکی هۆلەندی تیمێکی زۆر بە قوەتە، بەلام گۆلپارێزی وانژی زۆر بە قوەتە، ئەو گۆلپارێزی هەولی دا گۆ تیمی هۆلەندی بە راحەتی گەمێ بکەت. ئەم کارم بەحسی گۆلپارێزی کرواتیا بکەم وەک دونی مە بەحس کرد دونی مە دیتی لەگەل یاپانی هەولی هەولی زۆر باش دەدا لەگەل پەنەلتیان گۆ تیمی خۆ ببە قۆناغی هەشتەم حتا نوکام کارم بێژن ئەو گۆلپارێزانە هەولی زۆری باشدان کی گۆلپارێزی قوترین قونترین بێ ئەو گۆل ئەو ئەو تیمە بەسەر دکەوێت باوەڕ کە کیکۆ گۆلپارێزی باش بێ کارە تیمە خۆ ببە حتا قۆناغی ئاخیر. ئاخیری بەڵێ و بە تایبەتی ئێستا کە قۆناغی با بڵێین هەشتەم دەست پێیەکا چارەکە کۆتایی زیاتر یاریەکان ئەچنە با بڵێین دەچنە کاتی زیادە و هەروەها پەناڵتێوە جا لە کاتی پەناڵتیا دەزانین کە ڕۆڵی گۆڵپارێزەکان زۆر زۆر دەرئەکەوێت لە یارێکاندا. بەڵێ کاوە دەمەوێت بچمە بابەتێکی تر ئەمڕۆ یاریەکی تری گرنگ کە ئەکرێ لە نێوان مەغرب و ئیسپانیایە ئیسپانیا دەزانین بە یەکێک لە لە ناو تیمە باشەکانە کە جامی جیهانیشی بردۆتەوە بەڵام دەزانین لەم با بڵێین جامی جیهانیە مەغربیش زۆر پێشکەوتووە پێشبینیەکانت بۆ یاریەکەی ئەمڕۆ چۆنە بێت؟ وەڵا پێشبینیەکان ئەوڕۆ دەرم مەغریبی فەریقەکی تیمەکی زۆر بەقوەتە ببورە هێرۆ خان دەزانم تیمی تو ئیسپانیای لاکم باوەڕیا من ئەوە گۆ مەغربی مەغربی تیمەکی زۆر بەقوەتە دەستپێک بەرنامەکە پێش مۆندیالی دەست پێ بکە لەگەڵ کاک سیروانی گوتم مەغرب ئەو ساڵە ئیشەکی باش دەکە دەروا هەتا قۆناغێ دوور ڕاستی ئەوە بوو حتا نوکاژی تیمەکی زۆر بەقوەت کردی گەیمەی خوا لەگەڵ بەلجیکا، لەگەڵ کرواتیا لە گروپێکی زۆر بەقوەت بوو لەسەر کەتی وەکو یەکەمین نوکا لەگەڵ ئیسپانیا باوەرم گێمێکی زۆر زەحمەتە ئیسپانیاکی تیمێکی زۆر بەقوەتە بەس پێشبینیی من لەگەڵ مەغربێ. لەگەڵ مەغرب ئەگەر مەغرب ئەوە هات و گریمان مەغرب لەم یارییە بردیەوە لە ئیسپانیا کەواتە مەغرب ئەچێتە دەورەی هەشت تیمی کە چارەکە کۆتاییە لەو کاتە ژیان لەگەڵ سویسرا وە یان لەگەڵ پورتوگال کە زۆر شیانی ئەوە هەیە لەگەڵ پورتوگالا بێت چونکە پورتوگال ئاستێکی باشتری هەیە لە سویسرا تا ئەندازەیەک بەڵام ئەوەش نازانین کۆمەڵێک surprise مان بینیوە ئەگەر لەگەڵ پورتوگالا بێت کەواتە یانی ئەمە وا لە مەغرب ئەکا کە ئەگەر بتوانێت لە ئیسپانیا ببەرێتەوە لە پورتوگالیش بباتەوە کەواتە تۆ پێشبینەکانت بۆ مەغرب ئەوەیە زۆر زیاتر بڕوات. وایە ئەمن دەرێم مەغرب حەتا قۆناغی ئەخیری دەچێت لەگەل فەرەنسا ئیحتیمالە کە بدۆرینە بەس لاکن تیمەکی زۆر بەقوەتە یاریزانی وان هەمی لە دەوری قوەت دەوری باشترین دەوری جیهانی گەمێ دەکەن هەمی یاریزانی وان لە ئەوروپا دژین خبرەتی وان زۆر هەیە نوکا دکارن وەکو تیمی ئەوروپی گەمێ بکەن. بەڵێ کاوە حسۆ زۆر زۆر سوپاست دەکەین کە لەگەڵماندا بووی. سوپاس بۆ تۆ. ئازیزان لێرەشدا هاتینە کۆتایی ئەم بەرنامەیەمان و تا بەرنامەکانی داهاتوومان هەر شاد و بەختەوەر بن. دوو ژنی ئێرانی کە ئێستا دانیشتووی شاری هەولێری پایتەختی هەرێمی کوردستانی عیراقن دەڵێن بڕیاری ئێران بۆ هەڵوەشاندنەوەی پۆلیسی ئاکار یان پۆلیسی ئەخلاقی خۆی فێڵێکی ڕژێمە. یەکێکیان ناوی نەشمیل عەبدییە دەڵێتن کە ئەم بڕیارە بۆ گۆڕێنی ڕای گشتییە و دروشمی خەڵک تەنیا بۆ کۆتایپێهێنان بە پۆلیسی ئەخلاقی نییە بەڵکو بۆ کۆتاییپێهێنانە بەم ڕژێمە. ناڕەزایەتییەکان بە ڕێبەرایەتیی ژنان زیاد لە دوو مانگە بەردەوامە کە لەلایەن دەسەڵاتدارانی کۆماری ئیسلامی ئێرانەوە بە ئاژاوە ناوزەد کراوە، بەڵام هاوڵاتیانی ئێران داوای ماف و ئازادی و ڕووخاندنی ڕژێمی ئێران دەکەن. خۆپیشاندانەکان لە دوای کوشتنی ژینا ئەمینی بەرپا بوو، پاش سێ ڕۆژ دوای دەستگیرکردنی ژینا لەلایەن پۆلیسی ئەخلاقەوە لە تاران بە کوژراوی ڕادەستی بنەماڵەکەی کرایەوە. خۆپیشاندەران پۆشینی زۆرەملێی حیجابیان ڕەتکردووەتەوە و لەچکەکانیان دەسووتێنن و دروشمی دژ بە حکومەت و ڕووخانی ڕژێمەکە دەڵێنەوە و ژمارەیەکی زۆر لە ژنانی ئەو وڵاتە خۆیان بەرەنگاری پۆشینی حیجاب بوونەتەوە بەتایبەت لە بەشێکی تاران لە پایتەخت. محەمەد جەعفەر مونتەزیری، داواکاری گشتی ئێران دەڵێت، پۆلیسی ئەخلاق هیچ پەیوەندییەکی بە دەسەڵاتی دادوەرییەوە نییە و هەڵوەشاوەتەوە، بەڵام ئەم هەواڵە لەلایەن بەشێک لە ئێرانییەکانەوە لە سۆشیال میدیا بە گومانەوە سەیر دەکرێت، ئەوانەی ترسیان دەربڕیوە کە ڕۆڵەکەی لەلایەن دەزگایەکی دیکەوە دەستی بەسەردا بگیرێت، هەروا هەندێکی دیکەش ئاماژەیان بەوە کردووە فشارە کۆمەڵایەتییەکان وەک خۆیان ماونەتەوە. ڕاستییەکەی کۆماری ئیسلامی باشی لەوە تێگەیشتووە کە ئەمە دوا هەناسەکانی کۆماری ئیسلامییە و بەرەو ڕووخان ئەچێت. بۆ ئەوەی کە تۆزێک مانی خۆی بەجێ بهێڵێت هەوڵ بۆ هەموو شتێک ئەدات و خۆی باش ئەزانێت کە ئەگەر حیجابی ئیجباری نامێنێت خۆیشی نامێنێت. ئەمە تەنیا بۆ ئەوەیە کە هەندێک ڕای گشتی بەلاڕێدا ببات. دروشمی خەلک ئەوە نییە بڵێن با گەشتی ئەرشەد یان ئەوەی کە دەلێن پۆلیسی ئەخلاق نەمێنێت. دروشمەکانی خەلک ڕادیکالن و دیارن کە دەوێن نابێت کۆماری ئیسلامی بمێنێتن. ڕاستە حیجابی ئیجباری یەکێک لەو داواکاریانەی خەڵکە، بەڵام داواکاری سەرەکی خەڵک نەمانی کۆماری ئیسلامیە کە ئێمە لە هەموو دروشمەکاندا ئەبینین. جوگرافیای سیاسی ئێران کە کۆمەڵی نەتەوە تێیا ئەیژین، ئایینی جیاواز تێیا ئەیژین، تۆ هاتی حیجابی ئیجباری لەسەر مەسیحییەکان، لەسەر با بڵێین بەهاییەکان، لەسەر کاکەییەکان، لە دەیان ئایینی تر، ئایینزانی تر، نەتەوەکانی تر ئەسەپێنی. تەنانەت لە هەندێک موسوڵمانان ئەسەپێنی کە موسوڵمانە بەڵام لەگەڵ حیجابی ئیجباریدا نیە. حیجاب لە ساڵی 1983 دا بە ئیجباری سەپێندرا. ئەفسەرانی پۆلیسی ئەخلاقی ئێران سەرەتا هۆشداریان دەرکرد پێش ئەوەی دەست کەن بە سەرکوتکردن و دەستگیرکردنی ژنان پانزە ساڵ لەمەوبەر. لە سەردەمی سەرۆکە توندڕەوەکەدا محەممەد ئەحمەد نەژاد، پۆلیسی ئەخلاق بە فەرمی دامەزرا بۆ بڵاوکردنەوەی کلتوری ئەخلاق و حیجاب. یەکەکانی لەلایەن ئەنجوومەنی باڵای شۆڕشی فەرهەنگی ئێرانەوە دامەزراون. ئێستاکەش ئیبراهیم ڕەئیسی سەرۆککۆماری ئێران سەرۆکایەتی دەکات. ئەوان لە ساڵی 2006 ەوە یەکەی پۆلیسی ئەخلاقیان دامەزراندووە بۆ جێبەجێکردنی یاسای جلوبەرگ و داوا لە ژنان دەکەن جلوبەرگی درێژ لەبەر بکەن و پۆشاکی کورت و نەپۆشینی حیجاب قەدەغە دەکەن. دەکرێ بڵێین پیلانێکە بۆوەی کە وا بکا لە وڵاتانی دەرەوە کە بەڵێ من وردە وردە باش دەبم و چاوپۆشی دەکەم یاخود بەسەر کارەکانمدا دێمەوە، بەڵام هیوادارم ئەوە کار نەکاتە سەر خۆپیشاندەران و سەر وڵاتانی دیکەش کە نەرمونیانی بنوێنن و بەرامبەر ئەو کارەی کە ئێستا دەیکات. مژدەیە، بەڵام وەک وەک شتێک ناتوانی دڵی خۆتی پێ خۆش کەی، چونکە ڕاستە تۆ لەو لایە بە فێڵ ئەو کارەت لەگەڵ دەکا، بەڵام زۆر شتی دیکە هەیە بە داخەوە لە زیندانەکاندا لەگەڵت دەکا، بۆیە پێم وانیە دڵخۆشیەکی یاخود بڵێین ژنان و کچانمان بە خۆشی بەرەو ڕووی ئەو بڕیارەی ڕۆژهەڵات ئێران بڕۆن. ڕێکخراوی مافی مرۆڤی ئێران کە بنکەکەی لە ئۆسلۆیە، هەفتەی ڕابردوو ڕایگەیاند، لایەنی کەم 448 کەس لە ناڕەزایەتییە بەردەوامەکانی سەرتاسەری وڵاتەکەدا لەلایەن هێزە ئەمنییەکانەوە کوژراون، هەزاران کەس دەستگیرکراون یان ڕفێنراون، لەنێویاندا ئەکتەر و ژن و یاریزانە دیارەکانی ئێران هەن. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. بۆ ژنانی ئێران متمانە بە ڕژیمی ئیسلامیان نییە کاتێک کە بریاری ئەدا پۆلیسی ئاکار هەڵوەشێنێتن. پێش ماوەیەک سنوور کەریم پەیامنێری دەنگی ئەمەریکاش لە سلێمانی لە گەڵ خانمێک قسەی کردبوو کە بۆ پاراستنی ژیانی خۆی لە ئێرانەوە ڕووی کردبووە هەرێمی کوردستان. سنوور ئەم کاتەت باش پرسیارمان وەکو بڵێن ڕوونە ئاشکرایە بۆ خانمانی ئێران متمانەیان بە بەڵێنەکانی ڕژیم نییە؟ بەڵێم کاتتان باش دەخیل من هەر ئەمڕۆ لەگەڵ چەند ژنێکی تریشا لە ڕۆژهەڵاتی کوردستان قسەم کرد کە ئایا ئەوان داواکاریەکەی دەوڵەتی ئێران قبوڵەکەن بەوەی کە پۆلیسی ئیرشادی هەڵوەشاندۆتەوە گەشتی ئیرشادی هەڵوەشاندۆتەوە ئایا دەچنە ژێرباری بڕیارەکەی دەوڵەتی ئێران یاخۆ ڕژێمی ئێران ئەوان بە منیان ڕاگەیاند سەقفی داواکاریەکانی ژنانی ئێران تەنیا لە چوارچێوەی حیجابدا کورت نەبۆتەوە، واتە حیجاب بەشێکی زۆر کەمە لە خواست و داواکارییەکانی خەڵکی ئێران بە گشتی و دەخیل بیرمان نەچێ لەبەرئەوەی کە پێشەنگایەتی زۆربەی خۆپیشاندانەکانی ئێران لە لایەن ژنانەوە دەکرێ، ژنان ڕۆڵێکی بەرچاویان هەیە، بۆیە ئەوان پێدەچێ مەبەست لەوە یانی بڕیارێکی لەو جۆرە دەدەن کە ژنان پاسڤ بکەن، بێکاریگەر بکەن لە خۆپیشاندانەکاندا و پێیان وایە بە. ئازادکردنی حیجاب لە ئێراندا دەتوانن ئەو سەرهەڵدان و ناڕەزایەتیانە بچووکتر بکەنەوە یاخود سەرکوتی بکەن، لە کاتێکدا ئەوان بە منیان ڕاگەیاند بە هیچ شێوەیەک ناچنە ژێر خواست و داواکاری و بڕیارەکەی ئێران و پێیان وایە خواستی سەقفی داواکارییەکانی خەڵکی ئێران بە گشتی زۆر لەوە گەورەترە. دەخیل لەبیرمان نەچێت دەمەوێت ئاماژە بە شتێک بکەم، ئەگەر خواست و داواکاری خەڵک و گەلانی ئێران تەنیا لە چوارچێوەی پرسی ئازادیدا یاخود پرسی چارەسەرکردنی کۆمەڵێک پرسی بچووکا نەمابێتەوە، بەڵام بۆ گەلانی گەلی کورد لە ئێران بە گشتی خۆ ئاستی داواکارییەکان زۆر لەوە بەرزترە. ئێمە بیرمان نەچێ ئەوان پرسی ئازادییان هەیە، پرسی زمانیان هەیە، پرسی کەلتوور و نەتەوە و ئازادی و دیموکراسییان هەیە لە وڵاتەدا کە داوای گۆڕینی کۆی سیستمی سیاسی و بەڕێوەبردنەکەن لە وڵاتە. باشە ئەگەر ئەگەر هاتوو ئێران ئەم بریارەی جێ بەجێ کرد بەڵێنەکانی خۆی بەجێ هێنا نابێ بە هەنگاوێک بەرەو ئەو قۆناغەی کە جەنابت باسەکەی یان داواکاری ئەو خانمانەیە؟ دەخیل بەر لە دوو ڕۆژ یان سێ ڕۆژ بەر لە ئێستا بوو ڕەئیسی سەرۆک کۆماری ئێران سەردانی سنەی کرد ژنانی ئێران ئەوەیان بە من وت ئێوە بۆخۆتان موتابەعەی ئیعلام بکەن ئایا چ پێشوازیەکی لێکرا؟ ئەمە دەرخەری ئەوەیە کە بە هیچ شێوەیەک لە ئێستادا گەلانی ئێران، خەڵکی ئێران و بە تایبەتیش کوردەکان ئامادە نین بچنە ژێر خواستەکانی دەوڵەتی ئێرانەوە، واتە بە بڕیارێکی لەو جۆرە ئەوان بە منیان وت نەخێر هیچ لە لە ئاستی داواکاریەکانی ئەوان کەم ناکاتەوە، بە پێچەوانەوە ئێستا بەلوچ و کوردەکان بە منیان ڕاگەیاند کە لە ئیتفاقێکی هاوبەشدان بۆی کە کاریگەری لە شارەکانی تریش بکەن و داوا بکەن لە خەڵکی فارس، تورکمان، کوردەکان بە هاوبەشی خۆپیشاندانەکان نەهێڵن بەرەو ساربوونەوە بچێ و هیچ کاریگەریەکی لەسەر ئەو سەرهەڵدان و خۆپیشاندانانە هەبێت کە لە ئێستادا هەموو ئێرانی بە گشتی گرتۆتەوە. ئەوان بە منیان وت هەر سەرهەڵدانی ئەم دوو ڕۆژەی ڕابردووی بەلوچەکان و هاوهاماهەنگێتی کردنیان لەگەڵ کوردەکانە دەرخەری ئەو ڕاستیەیە، واتە هیچ وەڵامێک هەڵناگرێ کە ئەوان ناچنە ژێرەوە خوارد. سوپاس کاتمان نەما. سنوور کەریم پەیامنێری دەنگی ئەمریکا لە سلێمانی لەگەڵمان بوو زۆر سوپاس. پشتی کو ئێرانê erka polîsên exlaqî rawestand, hin çavdêr dibêjin ku desthilatdarên olî yên wî welatî xwepêşandanên ku bi hefteyan berdewam in dikarin kontrol bikin. Gelo rayedarên Îranê dikarin bi rawestandina polîsên exlaqî re rê li xwepêşandanan bigirin? Ji bo bersivdana vê pirsê û hin pirsên din ên girêdayî rewşa niha ya Îranê, Rêzdar Abdullah Hîcab bi riya Skype ji Nerwîcê bi me re ye. Dem baş Mamoste Abdullah, doh çavdêrekî Îsraîlî gotibû ku renge serkirdeyên Îranê ji van xwepêşandanan rizgar bin. Ev nerîn li gor xwendina te çiqas rast e li ser erdê? Dem baş, beriya ku ez bersiva bersiva pirsa we bidim, dixwazim tiştekî zelal bikim, ew jî ew ye ku şiroveya ku li ser gotina yek li karbidestên rejîmê hatî kirin di derbarê polîsê exlaq, şiroveyeke şaş bû, hem di medyayê cîhanê de şaş hate vergirtin famkirin û hem jî di asta siyasetvan û şirovekarên siyasî de, ji ber ku ew xuya ye ku cewhera rejîma Îranê carê baş nas nake, ji ber ku Tiştê ku heta niha Îranê gotinê ew ye ku mesela polîsê exlaq û organên din ên serkutker ku têne damezrandin, her organek ku hate damezrandin nayê hilweşandin ji ber ku beşek ji erkanên rejîmê ne û rejîm erkanên xwe ji dest nade. Ew aliyek meselê. Lê aliyê din ê meselê ew ye ku karbidestên Îsraîlê bi awayek din temaşa pirsan dikin û awayek din ê rewşê li Îranê dibînin. Rastiya ku em dibînin îro li Welat ew ye gelê Kurd, gelê Azerî, Belûç, Ereb û gelên din ên ku di bin hukmê zordaranê Komara Îslamî ne vê rejîmê naxwazin. Navend bi hereketên dijber li Kurdistan û Belûçistan û ciyê din e kêm zêde hewdeng e lê heya niha hereketek wisa cidî ji xwe nîşan nedaye ku em bêjin navend dixwaze li hember rejîmê Bi awayekî yekdeng û yekparçe serî hilde. Lewma jî Baş e, ez ne bibûre bawer im ku. mamoste ez axaftina te dibirim yanî tu dixwazî niha red bikî ji binî ve ku qet ev polîsê exlaqî erka wan nehatiye rawestandin? Erka polîsê exlaqî nehatiye rawestandin û ew organ jî nehatiye hilweşandin. Mixabin. Baş e, ev yek te dît peyamnêra me Sinor jî got ku hinek çalakvanên jinên Êranê behsa vê yekê dikin ku baweriya wan bi vê yekê nê. Baş e, eger wa bê çawa medya cîhanê, çawa ev nûçe hat belavkirin û ew em bêjin karvedana vê li ser asta cîhanî wê çawa bandorê bide ser rewşa navxweyî û xwepêşandanê nav Êranê? Çavkaniya vê nûçeyê û vê şiroveyê zêdetir. Hin navendên diyarîkirî bûn ku armanca wan ya siyasî ew ye ku nûçeyan bûyerên ku li Îranê diqewimin li gor xwe şirove û analîze bikin û nêrîna wan jî ew ye ku ew rejîm vê carê bimîne. Gelo ew çend rast e çend ne rast e ew tiştek cuda ye. Lê mesele ew ye ku çavkaniya nûçeyê ne organek fermî ya belavokek fermî ji aliyê Îranê bi xwe bû. Lewma jî ez ne bawer im ku çavkanî bi awayekî rast ew nûçe hilsengandin û şirove kir. Ji vê bi der dema em basî rewşa niha ya li navxweyê Îranê dikin em dibîn her di berdewamê pirsa yekê de jî Îsraîlî bi bi çavê ewlekariyê temaşa rewşa navxweyê Îranê dikin û ez bawer im şiroveyê ku car û bar vir dewê de têne kirin ne şiroveyên cêbaweriyê ne. Lê rewşa niha ya Îranê ew ye ku welat bi giştî di qeyranê de ye û ji kiryarên ku niha li Kurdistanê û Belûçistanê derveyî navendên desthilatê em dibînin, dijkiryarên cidî ne. Xelk bi awayekî cidî vê rejîmê naxwaze. Lê gelo ev dijkiryarane yê têrê bikin ku rejîm hilveşe, rejîm tevaw be karê wê? Ew hinekî zehmet e em niha li ber çav bigirin. Ji ber ku heta navendên giring e aboriya welat, navendên giring e pîşesaziya welat, navendên giring e perwerde û organên birêveberiya welat serî hilnedin, hember rejîmê nesekinin û beşeke sîstemê bi xwe Êdî şiyana parastina rejîmê nemabe û rejîmê dûr bikevin. Heya em negihîne wê rewşê, rejîm ber bi hilweşînê ve naçe. Lê rejîmê meşrûiyeta xwe bi yekcarî li dest dawe, di wê de çi guman nîne niha. Baş e, herhal yanî belkî hinek çavdêrên din jî li gel te yek rane ku Hilweşandina rejîmeke wek ya Îranê hinekî erkeke em bibêjin zehmet e. Divê sê fakterên em bibêjin sereke tê de beşdar bin yek jî ya derve ya din aliyên siyasî nav Îranê ya siyan jî gelêrî ew xwepêşandan. Baş e eger wa bê zehmet bê wê demê siberoja van xwepêşandanan yanî çawa ye? Pêvajo dest pê kiriye. Pêvajoyek ku di dawiyê de yê rejîmê biguhare dest pê kiriye. Lê îhtimal heye ku vê carê jî rejîm di siyaseta xwe de li hember xelkê ser bikeve. Bi wê wateyê ku rejîm bikaribe pêşiya xwepêşandanên mezin, xwepêşandanên ku çarenûsaz in bigire. Lê ew nayê wê wateyê ku rejîm êdî tesbît bû. Nayê wê wateyê ku rejîm yê bikaribe heya heta hetayê bi vî awayî berdewam be. Nêrîna me ew ye ku Heta Xamineyî mabe, heta nê hêzên girêdayî wî be ku niha jê re vefadar bin girêdayî wî bin, rejîm yê bikaribe ber xwe bide. Lê di dawiya dawiyê de dema Xamineyî çû û dema beşeke sîstemê li hember beşek din ya sîstemê de her her nebe hat û neutral bû yanî bêalî bû, vê demê îhtimala guhartinê zêdetir e. Demê pêşiya me, mehên pêşiya me, salên pêşiya me yê salên Gelek tijî bûyer bin û ez bawer nakim ku rejîm bikare kontrola 100% destê xwe ve bigire, lê qismî reng e bikaribe beşeke van xwepêşandanane kontrol bike. Baş e mamoste dema me kêm e eger tu bi kurtî bibêjî rejîma Îranê çiqas bawer e ku dikane rewşê bi temamî kontrol bike? Rejîma Îranê bi xwe jî dizane ku nikare rewşê kontrol bike lê bi rêya çek, bi rêya zext û zoriyê Heta niha kariye kontrolê destê xwe ve bigire. Îhtimala hindê ku di pêşerojê de jî bikaribe bi rêya zulmê, bi rêya zorê, bi rêya çekan kontrolê destê xwe de bihêle, ew îhtimal heye lê berdewam nabe, yanî daîmî nabe. Yê demek kurt dibe û derfetên herî biçûk e pêşiya me yê bibine bibine pêlên mezin e dijberiya rejîmê û di dawiyê de jî bikaribin rejîmê bişkênin. Nêrîna te zelal bû mamoste Abdullah Hicab spas ji bo dema te Abdullah Hicab şirovekarê siyasî tu ji Nerwî ji me re bûyî. Gelek spas demek xweş. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. زانایەکی جیۆلۆجی کە چاودێری گڕکانەکان دەکات ڕاگەیاند کە خێرایی ڕژانی لاڤا لە ماونا لوای هەوایی کەمبووتەوە. ڤیدیۆیەکی ڕۆیتەرس و لێکۆڵینەوەی جیۆلۆجی ئەمریکا لە ڕۆژی دووشەممەوە توانیویەتی ڕۆیشتنی بەردەوامی لاڤا لە ماونا لواوە لە ماوەی شەوێکدا تۆمار بکات و ڕابگەینتن. ڤۆلکانی ماونا لوا شەوی 27 ی مانگی 11 تەقییەوە. ئەم گڕکانە کۆتایی بە درێژترین ماوەی بێدەنگی لە مێژووی تۆمارکراوی گڕکانەکەدا لەم هەرێمە هێنا. گڕکانی پێشتر لە مانگەکانی ئازار و نیسانی ساڵی 1984 تەقیوەتە. بەرپرسان کە چاودێری ئەو شوێنە و چاالکیەکانی گڕکان دەکەن ڕایانگەیاندووە کە تەقینەوەکە هیچ مەترسییەک لەسەر موڵک و سامانی خەڵکی ئەو ناوچەیە نییە، هەرچەندە ڕەنگە گازی گڕکانەکە کاریگەری بکاتە سەر نەخۆشەکان و بەڵاوە بە خۆڵەمێشی ورد بکاتن. بەلێ بینەرên hêja Kurd Connection li vir bi dawî ta careke din bimînin di nav xêr û xweşiyê de. Xwedahafîz.